کەسایەتی بەهێز جۆرە کەسێکە زۆر هێمن و لەسەر خۆیە. تا بڵێی لەسەر خۆیە. لە لە چی؟ لە بڕیاردان، لەوەی کە کێ دەکاتە هاوڕێی خۆی، چۆن بڕیارەکان دەردەکا، چۆن بە بە شێوازێک هەڵسوکەوت دەکا ئارامگرە، تەحەمولی گرفتەکان دەکا. یەعنی بەو جۆرە هەڵسوکەوت ناکا هەڵپە بکا، بڕیاری خێرا بدات و یەکسەر دواتر پەشیمان ببتەوە، بەڵکو شتەکانی زۆر ژیرانە و زۆر مەنتق و لۆژیکانەیە. ئەو کات کە زانی شتێک لە لە بەرژەوەندی کۆمەڵگە و مجتەمەع و با بڵێن خۆیدایە ئەو کات بڕیارەکان دەردەکا. بۆیە کەسایەتی بەهێز کەسایەتیەکە لەسەرخۆ و ئارامە. جگە لەوەش کەسایەتی بەهێز سیفەتێکی دیکەشی هەیە ئەویش ئەوەیە کە توڕە نابی واتە خێرا خێرا نییە لە توڕە بوون بەڵکو کۆنتڕۆڵی هەستی توڕەبوونی خۆی دەکا کۆنتڕۆڵی هەستەکانی توڕەبوونی خۆی دەکا توڕەبوون نا بەو پێوەرە بەو پێوەرە ئینسانەیە کە هەموو ئینسانێک تێیدا هەیە چونکە هەموو بڵێ هەموو ئینسانێک نسبەکی توڕەبوونی تێدا هەیە هەتا پێغەمبەر درودی خوای لەسەر خۆی توڕە بووە مەسەلەن ئەو کاتەی کە وەحشی ئیمامی هەمزەی شەهید کرد پێغەمبەر درودی خوای لەسەر پاش ئەوەی کە بووە مسوڵمان لێی توڕە بوو تەنانەت دەیگوت لەبەر چاوم ون بە توڕەبوون بەو مانا پەروەردەییەکە نا بەڵکو بەو مانای کە ئەتوو دەنگ بەرزکەیەوە هاوار بکەی بەرچاوت تاریک بی ئەوە توڕەبونێکی نا پەروەردەییە و نیشانەی کەسایەتی بەهێز نییە چونکە کەسایەتی بەهێز لەسەرخۆ و ئارام دەدوێ هەمیشە مەودای دڵی لەگەڵ کەسی بەرامبەر زۆر زۆر نزیکە بۆیە دائیمەن هەوڵ دەدا شتەکانی خۆی بە حەکیمانە چارەسەر بکا بە گفتوگۆ چارەسەر بکا چونکە دەزانی کەسایەتی بێز تێدەگا لەوەی توڕەبوون چارەسەری بابەتەکان ناکا بەڵکو کێشەکانت زیاتر دەکا بەڵکو بەرەو ئاقارێکی خراپت دەباتن جا یەک لە سیفەتەکانی دیکەشی ئەوەیە توڕەبوون ئەوە هیچ کە کۆنتڕۆڵی هەستەکانی خۆی دەکا بەڵکو کۆنتڕۆڵی توڕەبوونی هەستی بەرامبەریش دەکا ئەوەی باس ناکەین کە مەسەلەن بۆ نمونە ئەوە هیچ کە پێی شەرمە لە بەرامبەر خەڵکیدا توڕە بیتن چونکە کەسایەتی بەهێز پێی شەرمە لە بەرامبەر خەڵکیدا توڕە بیتن بەڵکو باسی ئەوەش دەکەین کە بزانە سیفەتی یەک لە سیفەتە جوانەکانی ئەوەیە کە کەسایەتی بەهێز کۆنتڕۆڵی هەستی بەرامبەر دەکاتن لە توڕەبوون نایەڵی توڕەبوونی کەسی بەرامبەر کەم دەکاتەوە واتە دەزانی کەسی بەرامبەر بە چ شتێک توڕە بووە و چۆن ئارامیشی دەکاتەوە ڕێگە نادا لەوە زیاتر توڕەبوونەکەی سەر بکێشی چونکە توڕەبوون شتێکە هونەری تێدا نییە هەموو کەس دەتوانی بای خۆی توڕەبی هاوار بکەوە و هەموو کەس دەتوانی هونەر لەوەدایە کاتێک کە ئەتوو هەستی توڕەبوونت زۆر زۆر بەرز دەبتەوە بەڵام کۆنتترۆلی دەکەی ڕێگەی نادەی دەرببڕی ئەوە یەک لە خاڵەکانی سیفەتی کەسایەتی سەرکەوتووە.